بەناوی خوای گەورەو میرەبان ئازیزانم سڵاوتان لێبێت خۆشحاڵم لە ئەڵقەیەکی نوێی گفتوگۆی دەرەوی یاریگا هاتمە لای ئێوەی بەڕێز ئازیزانم وەک ئاگادارن ڕۆژانی سێشەمە و چوارشەمە یاریەکانی چوونی چارێکی کۆتایی چامپیۆنزلیگ ئەنجام درا و ڕاستەوخۆ سێشەمە و چوارشەمە یاریەکانی گەڕانەوە ئەنجامەدرێت بۆیە تەوەری ئەمڕۆی بەرنامە باس دەبێت لەسەر ئەو چوار یاریەی کە ئەنجام درا و ئەگەرەکانی چوار یاری داهاتوو بەپێی پێویست باس لە هەر چوار یاریەکە کەین. بە خۆشحاڵیشەوە لەم بەرنامەیە لەگەڵ هاوڕێی ئەزیزم ڕەوەز ئەحمەد ڕۆژنامەنووسی وەرزشی لامان میوانمە. ڕەوەز گیان جارێکی تر بەخێر بێی. زۆر سپاس. هەروەها بڕیار تاش جارێکی تر میوانە لە ستۆدیۆکەی خۆمانە. سپاس. سپاس بۆ تۆش. ڕەوەز گیان ئەمەوێت سەرەتا لە تۆوە دەست پێ بکەم. بە گشتی ئەو ئەنجامانەی کە لە یاریەکانی چوون هاتن ئەتوانم بڵێم پرسیارەکە تەقلیدییە بەڵام تا ڕادەیەک لەگەڵ ئەنجامی یاریەکانە ڕەنگە بۆ هەنێ تیپ یەک بگرێتەوانێ ئەتوانین بڵێین ئەنجامی چاوەڕوان نەکراوی تیا بۆ یاخودەوە تا واقع. سپاس جارێ بۆ میوانداریەکەتان. لە ڕاستیا لەو کۆمەڵە یاریەی کە کراوە لەو چوار یاریە بە بڕوای من تەنها یاریەکەی ڕیاڵ مەدرید بۆ من جێی سەرنج بوو. یعنی کە چوینە درێژەی گفتوگۆکانەوە باسی زۆر شتی ترەکەین بەڵام ئەو یاری ڕیاڵ مەدرید ئەو ئاستە ئەو ئەنجامە زۆر پێشبینی نەکراو بوو بۆ من یعنی تەسەورم نەئەکرد ڕیاڵ مەدرید و هەم هەم بە ئاست هەم بە ئەنجام بتوانێت لە لیڤەرپوڵ بەرێتەوە بە هەموو حکومێک یاریەکە دۆخەکەی زۆر زۆر گۆڕا یعنی یاری چڵسی ئاسایی بۆ ئەنجامەکەی یاری بایرن ئاسایی بۆ ئەنجامەکەی یاری مانچستەر سیتی ئاسایی بۆ ئەنجامەکەی بەڵام ئەوەی بەلای منەوە ئاسایی نەبوو بەڕاستی و یاریەکەی ڕیاڵ مەدرید بوو جارێکی تر و من پێش یاریەکەش خوێندنەوەی خۆمم کرد بۆ یاریەکە بۆچوونی خۆمم دەربڕی لەسەر شێواز یاریەکە و بەعام لەسەر هەموو چامپیۆنزلیگ بەڵام بۆچوونەکەم وا نەبوو یعنی ئەوەی من و ڕەوەز لە یەک بابەتا بوون لە ڕیاڵ و لیڤەرپوڵ یعنی نا قسە بۆ بەڕاستی خۆشە تەسەورم وا نەبوو منیش ئێستا لەو بارودۆخە ئەوەی کە باسم کرد ئەوەی کە پێشبینیمە کرد و ئەوەی کە ئەبوو ببێ بەڕاستی چی وا نەبوو. زۆر باش ئەچینەوە ناو ئەو یاریە دواتر بڕیار هەر عینەن شێوە یانی ئەو چوار یاریی کە ئەنجام ئەنجام دران بۆ تۆ ئەنجامی چاوەڕوان نەکراوی تیا بوو یاخود ئەوەتا بارودۆخێکی ئاسایی بوو گوزەرا؟ سەرەتا بە ناوی خوا بەخێرهاتنی کاک ڕەوەز دەکەم. سپاس بۆ تۆش. لە ڕاستیا من ڕەنگە پێچەوانە بێ لەگەڵ ئەوەیە کە پێم وابێ یاریەکەی پاریس و بایرن تا ڕادەیەک ئەنجامەکە چاوەڕوان نەکراو بوو. ئەگەر نا من لە ڕابردووە بینیومە کە زێدان لەو یاریانەیە کە نەقسی هەیە و بەرامبەرەکەشی بەهێزە توانێتی تا ڕادەیەک ئەنجامی باش بەدەست بێنێت. زۆر باشە با ڕاستەوخۆ لە یاری ڕیاڵ مەدرید و لیڤەرپوڵەوە دەست پێ بکەین ڕەوەز من بەرنامەی پێشوو پێش یارەکە ینی باسم لەوە کرد کۆمەڵێ چەکی بەهێزی ڕیاڵ مەدریدم باس کرد و هەروەها چەکە بەهێزەکانی لیڤەرپوڵ و بارودۆخی لیڤەرپوڵم باس کرد لەوەی کە چامپیۆنزلیگ بووە بە پێویستی بۆ یانەی لیڤەرپوڵ، بەڵام بارودۆخی ناو یاریەکە شتێکی جیاواز بوو. ئەوەی سەرنجی منی ڕاکێشا، یانی من با نەڵێم یاری لە سەردەمی ڕاهێنەرایەتی ماینزیەوە بینەری کڵۆپ بووم. لە سەردەمی دۆرتمۆندەوانێ یەکێک بووم لە هەرە متابعەکان و موعجیبەکان بە کڵۆپ لە دوای مۆرینۆ. یانی بەم شێوازە تا ئێستا کڵۆپم نەبینیوە بە شێوە یانی بەڕای من بە ترسانەوە یاری کا یانی سێ ئیرتیکاز یاری پێکردبوو لە یاریەکەی ڕیاڵ مەدریدا شتێکی زۆر زۆر چاوەڕوان نەکراو بوو بۆ من کە بۆ بەم بارودۆخە لە کاتێکا هەموومان وەزعی لیڤەرپوڵ ئەزانین کە لە چ بارودۆخێکایە و چەند پێویستی بە چامپیۆنزلیگە بەڵام ئەو بەم شێوازە ڕووبەڕوو بووانە خوێندنەوەی تۆ بۆ شێواز یاریکردنی کڵۆپ چی بوو لەم یاریەدا بەرامبەر ڕیاڵ؟ ئەزانی حەزەکەم هەر بە کورتی باسی هەر دوو تیپەکە بکەین چکەم بەڕاستی پێشەوەی باسی لیڤەرپوڵ بکەین یعنی حەزەکەم باسی ڕیاڵ بکەین چکەن خاڵە بێزەکە ڕیاڵ بوو کلۆپ نەبوو خاڵە بێزەکە ڕیاڵ بوو اینجا لەسەر قسەکەی کاک بڕیار تەبانەوە قسەیە ڕاستە ینی زیدان زۆر بە باشی ئامادەکاری بۆ یارییەکەکە بەڵام ئەم ئەم نەقسە زۆر زۆر بوو یعنی نەقسەکانی پێشوو نەبوون تۆ لە کلاسیکۆ یاریەکەی هازارد یاری ناکات لە کلاسیکۆیەکی ترا یاری دەکە مەسەن لە تی یاریکی ترا یوڤیا یاری دەکرد مەسەلەن تۆنی کروز یاری ناکە بەڵام ڕامۆس ڤاران کارڤاغال مارسیلۆ هێڵی بەرگری تیپەکەت کە لە یاری کۆتایی 2018 بەرامبەر ڕادەیەک بەس لیڤەرپوڵ مێندی یاری کردووە هیچیان کە یاریان نەکردووە. سەرێکی بۆ لەم چەند یاری ڕابردوو. یانی هێڵی بەرگریت بە کاملەتەن کە 2018 بەرامبەر لیڤەرپوڵ یاری کردووە یاری نەکردووە جگە لەوەی کە هازاردیش یاری نەکردووە جگە لەوەی لە ئاسینسۆ لە پێکانەوە گەڕا ڤینیسۆس ئەوە هەمووی ڕەخنەی لێگرت یانی ئەم فرقەیەی ئەوە نەبوو بتوانێت سێ گۆڵ بکات و زۆر زۆر باشیش یاری کە. من تەسەوەرم وایە چامپیۆنزلیگ بۆ هەموو جاران قسەم کردوە چامپیۆنزلیگ بۆ ڕیاڵ مەدرید ئەزانی وەکو چی لێهاتووە ڕێک وەکو امتحانی بەکەلۆری لێهاتووە امتحانی بەکەلۆری ئەمە کە یامان کە یەک کە یەک ساڵە بووین کە چوین زۆر ئەترسان یعنی زۆر لەو ئەنجامە نەتیجانی کە ئەمان هێنا لە امتحانەکانە زۆربەی لی ترس بوو کە کەم بوو بەڵام تەلەبەیە کە دوو ساڵە بوو لە دۆخەکەیە زانی کە سێ ساڵە بوو لە دۆخەکەیە زانی زۆر نۆرمەڵ بوو بۆ ئەو ئەیزانی کەشی بەکەلۆری چۆنە ئێستا ڕیاڵ مەدرید ئەمەنەی یاری چامپیۆنزلیگ کردووە، ئەمەنەی یاری کۆتایی کردووە، ئەمەنەی یاری ئیقسایی چوونە دەرەوە کردووە، ئەزانێ دۆخەکەی چۆنە بە بەراوە بەرامبەر لیڤەرپوڵ. من ناڵێم لیڤەرپوڵ تیپێکی خراپە، بەڵام بۆ ریال مەدرید چامپیۆنزلیگ چەنەها جار بینیومانە لە خولی ئیسپانیا سێیەم و چوارەم بووە، لە جامە بە تیپێک دەرکراوە لە پلە سێ یاری کردووە، بەڵام لە چامپیۆنزلیگ کەسایەتی و شەخسیەتێکی تری هەبووە. یانی تیپەکان کە بەرامبەری یارییەکەن ئەترسن، ئەو ئەتڵەنتایە کە چەندێک بەهێز بوو ئەماوت ڕووبەڕوو ریاڵە بێتەوە، بەس ترس وای لێکرد بەرامبەر ڕیاڵ مەدرید بکرێتە دەرەوە یعنی ئێمە ئێستاش سەیری یاری ئەتڵەنتاکەی زۆر زۆر باشتر یاری کرد لەو دوو یاری ڕیاڵ مەدرید یعنی ئەمەیە مەسەلەی ڕیاڵ مەدرید ئەو تیپانی کە بەرامبەری ئەوەستن لەگەڵ خیبرەی ڕیاڵە پێیان ناکرێت لەگەڵ ئەزمموی ڕیاڵە پێیان ناکرێت ئەمە یەک خاڵێکی تریان لە کاتێک یاریزانەکانیش و یاریزانە ئەزموندارانە نین کە بڵێ ئێستا ویستم ڕێک ئەوە بۆ باسکەم ئێستا ڕیاڵ مەدرید زیدان کە سەیری کردووە ڕۆناڵدۆی نەماوە کە سەیری کردووە هازاردی نییە کە سەیری کردووە مەسەلەن ڕامۆسی پێکانە سەیرەکە ئەم تیپەی یعنی یارزانێکی سوپەری نییە تیپەکەی بۆ یاریەکەی بۆ یەکلاییکە سەیری کە چی یاریەکەی چی لێ کردووە خاڵی بەهێزی ڕیاڵ ئەوەیە کە خاڵی بەهێزی نییە یعنی تۆ سەیری کە کامەیە خاڵی بەهێزی ڕیاڵ نە هێرشبەرێکی زۆر سوپەرە نە ناوەڕاستی سوپەرە نە بەرگریکارەکانی لە کاتێکیشە کە یاریەکە یانەی کرۆس و مۆدریچ و کاک محەممەد خاڵی بەهێز کە من ئەڵم خاڵی بەهێز ئەوەیە کاری بۆ یەکلایی کاتەوە ئێستا خاڵی بەهێزی بەرشەلۆنە یاریزانێکی یەکلاکەرەوە میسیە لەبەرێک یاریەکانی بۆ یەکلایی کاتەوە خاڵی بەهێزی ڕیاڵ یۆڤانتۆس ڕۆناڵدۆ یاریەکانی بۆ یەکلایی کاتەوە خاڵی بەهێز ئەمەیە ئێستا باسی ئەوشە بۆکەم کە چۆن سوود لەوە وەرەگرێ یعنی خاڵە لەلا لە جارێک لە لای مێندی و هێرشە بە جارێک لە لای ڤاسکێزەوە جارێک لە عمقەوە جارێک لە کروزەوە جارێک لە بنزیمەوە جارێک لە ڤینیسیۆزەوە یعنی هەموو تیپەکەی وا لێکرۆ لەبەرەی کە یەکێکی نییە لاکەرەوە بێ هەموو تیپەکەی بەیەکەوە وا لێکرۆ یعنی ڕێگە و قسەیە تەواوە خاڵی بەهێزی ئەوەیە کە خاڵی بەهێزی نییە بەڵام وەکو ئەوەی کە هێڵی ناوەڕاستی لە هەموو پێگەکانی باشترە هاتووە سوودی لەمە وەرگرتووە نەک ئەوەی کە هێڵی ناوەڕاستی یاریەکانی بۆ یەکلایی کاتەوە. ئێمە ئەزانین نە هێڵی ناوەڕ نە کروز گۆڵکەری تیپەکەیە نە مۆدریچ گۆڵکەری تیپەکەی و نە کاسمیرش گۆڵکەری تیپەکەی ئەمە خاڵی بێزە ئەگەر ئەمانە بۆ یەکلایی کەنەوە بەڵام ئەو ئەوە نییە خاڵە بەێزەک ئەم پشت بە بەهێزی ئەم پێگەی ئەبەستێ لە چاو هێڵی هێرشبردن و لە چاو هێڵی بەرگری ناوەڕاستی ڕیاڵ زۆر زۆر بەهێزە و پشت بە ناوەڕاستی ئەبەستێ بۆ ئەوەی هێرشبەرەکانیش باش یاریکەن و پشت بە ناوەڕاستی ئەبەستێ بۆ ئەوەی باڵەکانیشی باش یاریکەن نەک پشت بە ناوەڕاست ئەبەستێ بۆ ئەوەی ئەنجامەکان یەکلایی کاتەوە نەخێر ئەنجامەکان ناوەڕاست یەکلایی وەکو ناکاتەوە ڕیتمی یاری پشت بەڵام بەستیانی ڕیتمی یاری ناوەڕاست. بەڵێ ئێستا ڕیتمی یاری بەرشەلۆنە میسیە کە میسی خراپ بوو بە گشتی ڕیتمی بەرشەلۆنە دابەز ئۆتۆماتیکیەن ئەلبا خراپە بێ ئۆتۆماتیکیەن دیۆن خراپ ئۆتۆماتیکیەن بۆسکێتس خراپە بێ چونکە ڕیتمی یاریەکە لە لای میسیە بەڵام لە لای ڕیاڵ مەدرید سوودی لە هێڵی ناوەڕاست گرت بۆ ئەوی تیپەکە بەهێز کاتەوە یەک شتی تری ڕیاڵ مەدرید کە من زیدان کە زۆر زۆر پێی سەرسام بەڕاستی یعنی زیدان بە ڕای من ڕاهێنەرێکی زۆر تەکتیکی بەتوانا نییە بەڕای من ئیتر لەوانەیە تۆ شتێکی تر بڵێ ڕانەری زۆر تەکتیکی بەتوانا نیە و خوێن یعنی وەکو ئەلێگری نییە بە بۆچوونی من وەکو یۆباینکس نییە کە یاری بخوێنێتەوە وەکو ڕانێری نییە بەڵام کۆمەڵێ شتی تری هەیە کە زۆر زۆر بەقوەتن یەکێ پێوە لەوانە خاڵی بێزی تەحەفوزکردنی یاریزان بێت تا ئەوەی لە ڕووی دەروونیەوە یعنی تیپ ئامادە ئەکا بۆ ئەوەی یعنی ئەو تیپە ڕوخ ئەو تیپەی ئەوە نەبوو سێ گۆڵ لە لیڤەرپوڵ کە ئیلا ئەگەر زیدان ڕاهێنەر بێ ئەو شتە مەقبولە ئەگەر زیدان ڕاهێنەر نەبێ ئەم تیپە لە ڕووی دەروونیەوە یعنی تۆ سەیری جیاوازی لیڤەرپوڵ کە کە گۆڵی یەکەمیان لێکرا ڕوخا خۆ گۆڵی دووەم هی یەکەم بوو خۆ گۆڵی دووەم هیچ تەکتیکی ڕوخانی یەکەم هەر ڕوخانی یەکەم بوو هاو بەدوای بەڵام کاتێ ڕیاڵ مەدرید گۆڵی یەکەمی لێکرا ئەو تیپە نەڕوخا بە عەکسەوە کەوتۆ کاردانەوەی هەبوو بۆ هێرشبردن تۆ سێ یاریەکەی یۆڤانتۆس و پۆرتۆتان کردبوو خۆ یۆڤانتۆس بەرامبەر پۆرتۆ کە دوو بە یەک دۆڕا زۆر زۆر خراپ یاری کرد وابوو یان هیچ شتێکی پێشکەش نەکرد بەڵام ئەنجامەکەشی زۆر باش بوو حەقیانە دوایانە دوو بە یەک بدۆڕێی بەو یاریە خراپە ئەنجامەکە بۆ یۆڤی زۆر زۆر باش بوو بەڵام لیڤەرپوڵیش ئەگەر دوو بە یەک بدۆڕایە بە ڕیاڵ مەدرید ئەنجامەکە زۆر زۆر باش بوو بەڵام ڕیاڵ مەدرید کە زانی لیڤەرپوڵ ڕووخاوە و خراپە و گۆڵێکی لێکراوە. کۆڵی نەیە وازی نێنا تا سێمی کرد بۆ دڵنیا ئەو هەوڵیشیە بۆ چوارەم یعنی چوارەم نەبوو ژینا هەوڵی چوارەمیشیە یعنی لە ڕووی دەرونی ئەم تیپە منطق نییە تۆ گۆڵێک لێ بکڕێ بەردەوام بیتەوە لە هێرش بردن بگەڕێتەوە سەر ڕیتمی یاریەکە یعنی لە ڕووی دەرونیەوە زیدان فرقەکەی زۆر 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 بەهێز کردوە بە بەراو بە کلۆپ کە لە ڕووی دەرونی تیپەکەی ڕووخا بوو. زۆر باشە بڕیار سەرنجی تۆ لەسەر ئەنجامی ئەو یاریە و ئەگەر تۆ شیکارەکەو تایبەت بێ بە لیڤەرپوڵ یانی بۆ لیڤەرپوڵ ئەم شکستە قورسەی لێ بەسەر هات لە کاتێکا یانی ئەوە ڕۆز خۆشی باسی کرد ئەو ئەنجامە بۆ وابوو منیش خۆم بڕوام وابوو کە ڕیاڵ مەدرید ئەو کەرەسانەی کە ئەزموونی چامپیۆنزلیگی پێشتری پێ بەڕێیە کرد بۆم یاریە پێی نابێ و بە تایبەتی نەبوونی ئەگەر لێڤەرپوڵ بیانەیەکی پێ بێ دوانەی هێڵی بەرگری یاری ناکە ڕیاڵ مەدرید سیانەی بەرگری یاری نەکرد کە لە وەرزی ئەم ساڵە بەردەوام یاریزانی سەرەکی تیپەکە بوون چ ڤاران بێ چ ڕامۆس بێ چ کارفاخاڵ بۆ لیڤەرپوڵ بەم بارودۆخەکەی. لەبەرئەوەی کلوپ تەنها لێکدانەوە و حسابات و پلانی بۆ خودی یانەکەی خۆی کردبوو، بەڵام لە بەرامبەردا زێدان حسابی هەم بۆ یانەکەی خۆی هەم پلانیشی بۆ لێڤەرپوڵ دانابوو. مەبەستت چیە لەوەی کە کلۆپ حساباتی بۆ خۆی لە شێوازی تەکتی کلوپ پێکهاتەی یاریکردنی؟ وەکو بەڕێزیش ئاماژە پێکرد تۆ خۆ زۆر پێی سەرسامیش بە هەمان شێوە پێی سەرسامم، بەڵام کلوپ یەکێکە لەو راهێنەرانەی زیاتر کار لەسەر ئەوە کات راستەوخۆ دەستپێشخەری بکات، کار لەسەر ئەوە ناکات کاردانەوەی تیپی بەرامبەر چۆن بێت، ئەو زیاتر کار لەسەر تیپەکەی خۆی ئەکات، بەڵام زێدان پێچەوانەوە. زێدان چاوەڕێی یانەی بەرامبەر ئەکات چۆن یاری ئەکات و دواتر خوێندنەوەی بۆ ئەکات و پلانی خۆی داڕێژێتەوانێ. بە چەند ئیرتیکاز یاری کرد کلوب؟ سێ ئیرتیکاز یانی چ بۆچی بە سێ ئیرتیکاز یاری کرد؟ نابی کیتا، فابینۆ و فیناڵدۆم کە هەرسێکیان هەرسیان ڕۆڵی ئیرتیکازیان تەنانەت من هەجما ڕووی دیقەتم لەوایە ڕۆبەرتسۆن تۆپەکانی وەرگرت ڕاستەخۆ چۆ باڵ ڕۆبەرتسۆن لە نزیکەوە یا دەست ڤیناڵدۆم ڤیناڵدۆم فابینۆ نابی کیتا یەعنی حەوت یاریزانی لیڤەرپوول بۆچی بە سەڵاح و مانی و جۆتا بۆچی بە سێ ئیرتیکاز یاری کرد چەند لە چەندێک ئەبێت کلوب بە سێ ئیرتیکاز یاری نەکردووە زۆر دەمێکە زۆر دەمێکە لەبەر ئەوەی کلوب دەیویست بەم سێ ئیرتیکازە ناوەندی ڕیاڵ مەدرید کە کاک ڕەوەز ئاماژەی پێکرد خاڵی بەهێزی یانەکەیە لە کار بخات لەبەرەوەی کلوب ترسی لە کروز و مۆدریج هەبوو لەو ڕێگەیەشەوانێ ئەیویست ڕاستەخۆ کە تۆپ ئەگرێت کۆنترۆڵی تۆپ نەکات بەم سێ یاریزانی ئیرتیکازە ڕاستەوخۆ کە بۆ شێوازی یاریکردنی خۆی بۆ باڵەکان بۆ سەڵاح بۆ مانێ تۆپ بگوازێتەوانێ بە خێرایی بەڵام زێدان زۆر باش کاری بۆ ئەمە کردبوو سەرنج بە کاتێک کە تۆپ لەلای ئەم سێ ئیرتیکازە بوو زۆر بە باشی کروز و مۆدریج و کاسمیرۆ بە هاوکاری ئەسێنسۆ و ڤینیسیۆس ئەگەڕانەوانێ گەمارۆیان ئەدان لەژێر ئەم فشارە کاتێک تۆپ ئەچوو بۆ سەڵاح و مانێ تۆپەکان بۆ شیوە دروستە نەئەچوو کە لە خولی ئینگلیزیدا سەڵاح و مانێ ئاڕاستەیان ئەکرێت لە هاوڕێکانیوانێ تۆپەکان بۆ جۆرە نەبوو و زیدان کاری زۆر باشیشی لەسەر ئەوە کردبوو کاتێک ئەم تۆپانە ئاڕاستەی سەڵاح و مانێ ئەکرێت ئەم بەرگریکارانە خوێندنەوەیان بۆ تۆپە زۆر باش بێت خوێندنەوەی بەرگریکارەکانی ریال مەدرید بۆ تۆپەکە زۆر باشتر لە هێرشبەرەکانی لێڤەرپوڵ و کاتێک سەرنجیش بە سەڵاح تۆپی بەرقاچە کەوت چ ناچۆ بێت چ مێندی زۆر باش دیقەتی قاچی سەڵاحیان هەیە تۆپەکانیان بە ئاسانی لێ وەرەگرت تەنها مانێ نەبێت لە ڕۆشنەکانە باش بۆیش لە کۆتایەکانە لە دوو دەرفەتا ئەی ئەیتوانی جیاوازەکە کەمتر کاتەوە بەڵام سەرکەوتوو نەبوو بۆیە من پێم وابێت زیدان لەم خاڵەیە زۆر سەرکەوتوو بوو کە هەم پلانی بۆ ڕاگرتنی کلوب دانا و هێرشەکانی لێڤەرپوڵ دانابوو هەم کاریشی بۆ ئەوە کردبوو کە خۆی لە هێڵی ناوەندەوانێ بۆشاییەکانی بەرگری لێڤەرپوڵ بقۆزێتەوانێ ئەمە گەورەیی زیدانە کە سوود لە ئەزموونی مۆدریچ و کروس وەرەگرێت، لە ڕاستیشا مۆدریچ و کروسیش بەو ئەزموونە گەورەی کە هەیانە کارئاسانیان بۆ زیدان کردووە وەک ڕاهێنەرێک، لەبەرئەوەی من پێم وا نییە زیدان لە ژووری جلگۆڕینا بێت حاڵەتێکی زۆر گرنگ بۆ ئەم دوو یاریزانە بە چڕی شی بکاتوانێت زۆر بە سادەیی تیانەگەیەنێ ئەم دوو یاریزانە توانای ئەوەیان هەیە هەزمی ئەکەن و لە یاریگادا کاردانەوەیان هەبێت و جێبەجێی ئەکەن، بەڵام زیدان لە ماوەی دە یاری ڕابردووە. بەرپرسیارێتی کڵۆپ لەم شکستە تا چەندە؟ لە شکستی یاریی بەرپرسیارە بەڵام پێکانەکانیش ڕێگریان لە کلوب کردووە ڤان دایک یاری بکات جۆ گۆمێز یاری بکات ئەخی جۆ زیدانیش ماتیپ یاری عەینەن بکات کاک بارودۆخە. محەمەد من ببڕە عەفوم بکە حەزەکەم فەرموو. قسەکە ینەکان مناقەشە بێت با مناقەشەیە هەر لە مناقەشە. ساسە شکستی لیڤەرپوول لە پشتی لەسەر دەستی کلۆپ لە ساسە هەر بەشدار هەر چۆن دوێنێ بایرن لە ساسە شکستەکەی لە ئەستۆی پێرێ لە ئەستۆی هانس فلێک بوو لە ساسە شکستەکە لە ئەستۆی کلۆپ چۆن؟ تۆ ڕاهێنەری پێکات خۆتان ئێستا باستان ئەکرد مناقەشەتان ئەکرد چەندێکە یاری بە سێ ئیرتیکاز نەکردووە زۆر لەم بۆی باشە. ئەم یاریە گۆڕی یان لەم ئەی تۆ وەرزە هەر ئەلکانتارا خۆت یاری کردووە بۆ یانە خۆت پێشتریشا هاتە چامپەرلین یاری کردبێت کە وایە نا ڕۆڵێکی هێرشبەری بۆچی هەبووە. هاتووی پلانە گۆڕی بۆ ئەم یاریە یعنی تۆ هەر لە ئەوەڵەوە کە هاتوویتەتە ناو یاریگاوە بە غەڵەت هاتوویتە ناو یاریگاوە دواتر یانی لیڤەرپوڵ 14 تۆپی یاوەتە دەست یانی ڕیال مەدرید خۆی هەر بە ڕاست. دەستی. کاکە تیپێکی کەواتە کاک وەکو ئێستا ببورە ساسولۆ پێشە بڕۆ ئەو 14 تۆپە کەواتە لێڤەرپوڵ لە ژێر فشارا بووە ئاخر یعنی لێڤەرپوڵ تیپێکی لە ژێر وەک نا فشارا کاکە بووە لە ژێر فشار هەمووی نا یعنی ئارنۆڵد پاسێکی یا بە کیتا وەڵای ئەو پاسە نا لە شڵەژانا بوو یعنی لە ترسا بوو لە شخصیەتی ڕیال مەدریدا بوو ئەو ئەو پاسە کاکە وان لەوایان نین پاسی غەڵەت بن لەوانەیە پاسێکی بینی بی بە غەڵەت دیفاعەکە تا بیگرێ حدێ ئەرنۆڵد بەس ئەم نەک وەرزە من ئاستی پاسێک لێرا دابەزیوە بێم بە تۆ ئەرنۆڵد ئەم وەرزە بە عام ئاستیشی دابەزیوە کاک کاکە با ڕەوەز نا ئارنۆ من ئەڵێم 14 تۆپ کاک محەممەد تیپێکی وەکو ساسولۆ پارما ڕیاڵ سۆسیداد کۆرە پۆرسمۆس 14 تۆپی لێ بکەوێتە خوارەوە لە یارییەکە تەبیعیە بەس تیپێکی وەکو لیڤەرپوڵ 14 تۆپی لێ بکەوێتە خوارەوە غەیر تەبیعیە ئەمە ناگونجێ بە تایبەتی لە game ی یەکەمە یعنی زۆر تۆپیان تەسلیم زۆر کرد. یعنی تۆ ئەم تۆپە چی لێ کاک محەممەد ئەبێ بە هێرش لەسەرێ ڕاست. وایە نا یعنی تۆ خۆت فەرقەکەت لە ڕووی زەهنیەوە لە ڕووی تەکتیکەوە خۆی تی یاری تۆپی پێ سێشتە جەستەیی دەروونی تەکتیکی تۆ لە ڕووی جەستەیی و لە ڕووی جەستەیەوە تیپەکەت باشە بەڵام لە ڕووی دەروونی و لە ڕووی تەکتیکیەوە تیپەکە تەواو نییە و تۆ خۆ کلۆپ یەکێکی لەو ڕاهێنەرانی تەکتیکیت مەسەلەن زیدان تەکتیکی نییە لەوانەیە هەر گوێش نایە بە تەکتیک و کارلۆ ئەنچیلۆتی لە ناو وینەکە باس دەکات لە کتێبەکە ئەڵێ زیدان زۆر گرنگی بەلایەن تەکنیکی نایە کۆمەڵە شتی تری هەیە کار لەسەر دەکات بەس تۆ کلۆپ یەکێکی لە ڕایەنە تەکتیکیەکان ئێ تۆ خۆت لە تەکتیکا دۆڕای بە زیدان لە ڕووی زەهنیەوە تیپەکە داباندە نییە لە سێ بەشی یاری لە یەک بەشی ئامادەی لە ڕووی جەستەییەوە یعنی تۆ خۆت ئامادەکاری فەرقەکەت خراپە ئەمە یەک دوو عفوم بکە ئەمە یەک دوو ئەم تیپە هێڵی ناوەڕاستی مردبوو بەدەست هێڵی ناوەڕاستی ڕیال مەدرید کامە تۆپ چوو بۆ لە game یەکەم یەکسەر گۆڕانکاری یعنی کرد. خۆی هەستی پێکرد کە من غەڵەتم وایە نا باشە تۆ کامە تۆپ چوو بۆ کاک بڕیار کاتێک تۆ هێڵی ناوەڕاست هێڵی ناوەڕاست هەموو هەمومان ئەزانین دڵی تیپە دڵی تیپە کە دڵی باش لێ یا تیپەکە باش ئیشەکە کە تۆ دڵی خراپ لێ یا تیپەکە خراپ دی کامە تۆپ چوو بۆ مانی و محەممەد سەڵاح تۆپیان ئاڕاستە ئێ کە تۆ ئاڕاستە دڵەکەو بە خراپ ژێر بوو مانی فشارا محەمەد بوو. سەڵاحیش خراپە باز بەڵام سەیری تۆپەکان بۆ ئاڕاستەی گۆڵ نەبوو بڕیار نا نا تۆپەکان لە بەس لاوە بۆ ئا بوو، یعنی بۆ مەترسی نییە. سوچەکان مەترسی بوو بۆ نییە سوچەکان کاک بوو محەمەد بەس کە بە تۆ دوا بوو. ڕیال مەدرید من وتم چی قسەکانم زووتر وتم کە هێڵی ناوەڕاستی باش یاری کرد بنزیمە و ڤینیسیۆس و ئەسینسۆس باشە بن چونکە ڕاست. باڵەکانیش باشە مێندی و ڤاسکێزیش باشە بن ئێ کوا مێندی و ڤاسکێز ئەو یاریزانە سوپەرن کە ئەوە نەباش بن لە بەتایبەتی چاو بۆ ڤاسکێز نمونە هەر ڕۆبەرتۆ مەرکەزی خۆی نییە. وانە هەر شوێنی خۆی نییە بەڵام لەبەر ئەوی کە هێڵی ناوەڕاست باش بوو ئەمانیش باشە بن لەگەڵە بەڵام لەبەرەکە هێڵی ناوەڕاستی لیڤەرپوڵ خراپ بوو ئۆتۆماتیکیان باڵەکانیشی خراپە بێ ئۆتۆماتیکیان محەممەد سەڵاح وانیش بوو نەبن هەموو یاریکردنەکە مانی بوو ئەویش مانی هاتەوە ناوەڕاست تۆپی وەرەگرت خۆمان یاریەکەمان دیوە ئیجنا لەناو عمقیان معقول نییە تۆ میلیتاو نەهێڵێ تۆپ بچێ بۆ لە کاتێکا بەڵام من زۆرتر وایە هەڵەی هەبوو. بەڕاستی وە خاڵی بەهێزی زێدانە کەوای لە یاریزانەکان کاکە خاڵی کردووە بەهێزی زیدان کاریزمەیە نییە خاڵی لاوازی کلۆپە نا کە ئەخر کە ئاستی میلیتاو بەرز بێت خاڵی بەهێزی زیدانە کاکە کەوای لە ئاستی یاریزانەکان میلیتاو کردووە بەرز زۆر باش میلیتاو بجەنگێت ئاستی میلیتاو بەرز بوایە ئەچوە جێگەی ڤاران خۆ ئێمە ڤارانمان بینی چەند فەلتەی یا میلیتاو لەوە لە پێش یارەکەش پێم وابوو کە پێشبینەکە کاسمیرۆ لە شوێنی یاری بکات لەبەر وایان نا میلیتاو منیش هەمان پەراوێز قسەم کراوە کرد یعنی منیش وایان نا من بە نووسینیش کەواتە دامنابوو ئاستی میلیتاو بەرز نییە و ئاستی ناچۆش بەرز نییە هەموومان ئەزانین کە میلیتاو بەڵام ناچۆ ئەو ئەم دوو 90 بەرگریکارە خولەکە نەبن ئەم 90 خولەکە یعنی ڕیاڵ مەدرید یاریی لەبەرکە سەرسوڕێنەری لەبەرکە کرد. لیڤەرپوڵ خراپ یاری کرد لیڤەرپوڵ تۆپ ناچێتە پێشەوە نە کەوابێ مانی با نە محەمەد سەڵاح نە با گۆتا هۆکارەکەی چی بوو کە با ناچوو پێشەوە؟ لەبەر یعنی ئەوەی کە هۆکارەکەی هێڵی بوو ڕیاڵ ناوەڕاستی مەدرید زۆر تەسلیم کرد بەهێز بوو. لەبەر ئەوەی کە لە ڕووی زەهنیەوە لیڤەرپوڵ ئامادە باسمانەوە نەبوو کرد لە ڕووی یاریکردنی تەکنیکیەوە ئامادە پێکهاتەی نەبوو یاریکردنی کلۆپ بەڵام ئێستا با بۆ ئەی گۆڕی با با یعنی بیگوە تێنەگەیشتم بۆ گۆڕی با با گرێی بینەوە بە یاری گەڕانەوە وەکو ئەوەی کلۆپ کە ئەمڕۆ لە کۆنگرە ڕۆژنامەنووسیەکە باسی کرد بۆ یاری ئەستۆن ڤێلا وتی ئێمە ئەمانەوێ ئەنجامەکانمان لە یاریگای ئانفیڵد چاپ بکەین و بە بردنەوەشمان لە ئەستۆن ڤێلا بە شێوازێکی تر ئامادەکاری بکەین بۆ ڕوبەڕوبوونەوەی ڕیاڵ مەدرید وەک ئەوەی باس دەکرێت کە لیڤەرپوڵ بێهیوا نییە لەوەی کە جارێکتر بەرامبەر ڕیاڵ مەدرید بتوانێت قەرەبووی ئەنجامەکە بکاتەوانێ تۆ تا چەند پێت وایە کاک لیڤەرپوڵ محەممەد هێشتا کابرا لە یاریەکەیان مدەڕیبی ماوە؟ لیڤەرپوڵە سێ گۆڵی لێ کراوە یارێکی یاریی خراپی کردووە لە ناو یاریگای خۆی خراپ یاریکە هەرە بێ قسێ بکە ئە تۆ بەتمای چی بڵێ نە هەرە بێ مەبەستم لە لەوەیە ڕووی دەروونیە تیپەکەی وا لێ بکا کە بڵێ ئێمە ئاماد نەک ئەبێ بڵێ لێدوانەکەی ئێمە کڵۆپ. ئامادەین من لە دوای شەش و یەکەکەی بەرشەلۆنە و پاریسەوە هین لەسەر هیچ ئەنجامێ ناڵێم ناگونجێ یعنی هیچ ئەو شەش و یەکە ڕوویە هەموو ئەنجامێ ئەگونجێ بەڵام ئەم لیڤەرپوڵە بەم شێوەیە ناتوان لە ڕیاڵ مەدرید بەرێتەوە ئێتر ئەمە ئەو بەو ئاستەوە یعنی من لە کاتی یاریەکە تەواو بۆم قسەم کرد وتم تیپێک کارڤاغال یاری نەکە ڕامۆس یاری نەکە ڤاران یاری نەکە هازارد یاری نەکە بەم ئاستەوە بەم ئەنجامە لە لیڤەرپوڵ بەرێتەوە مستحقی بگاتە قۆناغی چاگۆشەی زێڕین لەبەر ئەوی کە ئەوەی لەبەر دەم لیڤەرپوڵا بوو یعنی ئێستا لەوەی پاریسا باسیەکەم. ئەگەر ئەم خوا یەک هەڵانە جارە چارەسەر داتێ بکرێ. یای بە پاریس پۆچەتینۆ قۆستیەوە یەک جار خوا ڕێ شتێکت ئەیاتێ ئیتر لەوانەیە تا دە ساڵی تر نەداتەوە قورسە تۆ جارێکی تر بتانی بەرامبەر لیڤەرپوڵ بایرن میونشن یاری بکەی لیڤا و گنابری یاری نەکا تۆ ئەم هەلە یاریتە دەبێ بیقۆزیتەوە یعنی ئەمەی لیڤەرپوڵ هەلێک بوو ئەبوو بیقۆستایەتەوە یعنی ئەبوو یاریەکی بکرد على الأقل تۆزێ بە ئێستا بایرن دۆڕا بەڵام یاخوا ئەو دەستتان خۆش بێ بخۆیتان و یاریکە کردان یعنی بە سەربەرزی دۆڕای بەس تۆ ئەوە یاری بوو کردی بەرامبەر ریال مەدرید دوو ساڵەمە پێش نازناوی چامپیۆنزلیگت لە بەدەستێنا پار پاڵەوانی خولی ئینگلتەرا بووی ئەوە کەی یاری بوو بەرامبەر تیپێک کردوێتی تیپێک پێنج نەقسی هەیە ڕاستە لە یاریگای خۆشیان نییە دافعی هاندەریشی نییە کاک بڕیار ئاخر ئەمانە هەمووی تۆ ڕێگە خۆشکەرن کاکە لە سانتیاگۆ یاری بکەی جیا وەک لە یاریگە دیستا دیستیبان تۆ دافعی هاندەری هەبێت جیا و لەی نەو زۆر باشە بڕیار ئەگەری قەرەبووکردنەوەی ئەنجام لەلایەن لیڤەرپوڵەوە تا چەند پێت وایە کڵۆپ؟ من ناتوانم پێشبینی ئەنجام بەرم کاک ڕۆز ئێستا پێشبینی ئەنجام زۆر زۆر قورسە ئەنفیڵدیش ئێستا ئەو یاریگا زۆرینە نییە مەترسیدارە نەماوە. مەترسیدارە لەبەرئەوەی تۆ هاندەرەی کە نۆ خولەک دانەئەنیشت لەگەڵ کلوبا هەموو حەرەکەیان دووبارە کردەوە لەگەڵ کلوبا وزەیان وەرەگرت و ئەیان ئەیان گواستەوە بۆ یاریزانەکان ئێستا من نییە بەڵام لە هەمان کاتیشدا من پێم وابێ لێڤەرپوڵ ئەو کەرەستانەی هەیە کە بتوانێت ئەنجامەکە قەرەبوو بکاتەوانێ ئەکەێتەوە سەرەوە پێگاتەوە ئەو دۆخی کە یاریزانەکان تا چەند ئامادەن لە ڕووی پێکانەوانێ لە ڕووی ئەنجامی یارەکانی ئەم هەفتەیە کە لە خول ناخۆیەکان ئاکرێت ئەو دواتر قەراری لەسەر دەدرێت. بەتایبەتی من پێم وایە بەڵام من لەسەر ریال مەدرید ویستم یەک خاڵی تر باس بکەم. ئەگەر کڵۆپ لەلایەنی تەکتیکییەوانێ بتوانێت داڕشتەیەکی باش دانێ و سوود لە هۆکاری شکستی یاری چوون بگرێ، پێم وایە لیڤەرپوڵ توانای قەرەبووکردنەوەی هەیە زۆر بە باشی. ئەنجامەکە قورس نییە، بەڵام ئەوەی من لە یاریگا دی ستیڤانۆ بینیم بەخوا بڕوا ناکەم. یەک خاڵی تر لەسەر زێدان کە ویستم ئاماژەی پێکەم لە کاتی قسەکانا، گەورەیی ئەم ڕاهێنەرە ڕۆژ بە ڕۆژ زیاتر ئەبێت لەوەی کە تۆ سەیری ڤینیسۆس کە دە هەفتە ئەبێت ئەم یاریزانە ئاستی بەرەو پێش چووە بە تایبەتی لە کۆتا لەم سەکانە بە دیوەکەی تر بڵێم زیدان شانسیە ڤینیسیۆس تا ئێستا تۆپێکی لە خستۆتە گۆڵۆم یاریە دوو گۆڵی بۆچی کات مارکۆ ئاسینسۆ بۆچی چەند یاری ئاستی بەرزبووەتەوە لە دوای ئەو پێکانە قورسی کە تووشی بووە بەس کاک محەممەد قسەیە خەریکە جوانە گەڕێتەوە. یعنی ڤینیسیۆس بۆ ئەوە نەهاتووە جێی ڕۆناڵدۆ بگرێتەوە و ڕیاڵ بەرێ بۆ بردنەوە هازارد بۆ هاتووە حەقیانەت یعنی ئەم قسەیە حەقیانەت ڕاستە. ڤینیسیۆس کە کڕیوێتی ڕیاڵ خۆی مەدرید بۆ زیدان ئەوەی جێی باشەکەی ڕیاڵ لەوەیە ڕۆناڵدۆ بگرێتەوە ڕەوەز بۆ زیدان ئەوەی باشەکەی ڕابەرایەتی لەم یارییە بردنەوەکان ئامانجی خۆی بکا پێ پێکابوو. نەخێر ئەو لەم یارییە بە هازارد تایبەتی بالضبط ئەو نەی ئێش کەرەسانەی ئارنۆڵدیش بەشداری زیدان هێرشەکان ئەو بکات. کەرەسانەی کە لەبەر دەستیاتی ئێمە چەندین یاری تر ئێمەوەمان بینیوە تەنانەت زیدان تیپەکەی ڕوبەڕووی کارتی سوور بۆ تۆ لە یاری گەورەیە نەیهێشتووە کاریگەری بەسەر تیپەکەوەی دیابرێت لەبەروی زیاد لە ئەرکێ بە سەرجەم یاریزانەکانەیە لە نێو یاریگە یعنی بەردەوام contact ی لەگەڵ ئەم یاریزانانەیە هەیە کاک چەندین محەممەد ئێمە یاریمان خۆمان بینی. یاریزانی تۆپی پێ بوون بڕواکە لە ڕووی دەروونیەوە تەواو نەبیت یعنی عەزمت نەبێت یعنی هەست بە یەک کوتلەیی ڕاهێنەر نەکەی بە ڕاهێنەر تیپەکەیە. متمانە و پێ نەکا بزەبت هەست بەوە نەکەیت تۆ کە غەڵەتێکە کرد بەرگریکارەکەی تەنیشتی یارمەتی تیا ناوەڕاستەکە یارمەتی تیا قەت ناتوانانی ئەو شتانە نا بکەیت. زیدان ئەمەی بەڵام چەند جار زیدان دووبارە ئەمەی زۆر کردووەتەوە مهمە. یعنی لە نێوان game ەکانە ڤیدۆی هەیە کە چ ملاحەزە یعنی ملاحەزەی تەکتیکی نایە بە نیەتی من ئەڵێم یاریزانەکانی ڕاهێنەری یاری تەکتیکی نییە. یوڤی و ڕیاڵ مەدرید کە یەک بە یەکن ئەو قسانەی کە ئیکا هی یعنی ڕاهێنەرێکە بڵێ هیچی هیچی هەر بە جدی یعنی ئەو بڵاو بۆوە هی قەت هی ڕاهێنەرێک نییە بڵێ ئەم تیپەی وا لێ کرد سێ گۆڵ بکات. دە شەوتی دووەم سێ گۆڵەکە یعنی هیچ ئەنجامەکە زۆر تەکتیکێکی بە نییە ئاسانی لەسەر هیچ یوڤی شتێکی نییە. قورسەکە بە بێوەی باسی هیچ هەڵەیە بکە باسی هیچ شێوازێکی بەڵام یاریەکە لەو بکە کاتەیە کە بەبوونی کریستیانۆ ڕەنگە زۆر حاڵەتە تەکتیکەی پێویست نەبێت خاڵی یەکلاییکەرەوەی ئەخر زیاتر دەی بێت ئەمە تازە بەڵام ئێستا تەواو زێدان من پێم وابێ گەشەی کردووە لە ڕووی تاکتیکیوانێ خۆ لە ڕەنگە ئێوەش لەگەڵ ما بۆچوون نەبن بەڵام لە ڕووی کاک تاکتیکیوانێ بڕیار تەکتیکی ئەو گەشەی یاریە کردووە بەرامبەر کلۆپ چی بوو؟ لەوەیا دەبوو کە وەک سەرەتاش پرێسینگ. ئاماژەم پێکرد هەم حسابی بۆ کلوب کردبوو هەم حسابی بۆ خۆشی کردبوو ڤینیسیۆس و ئاسێنسۆ هاتنەوە ناوەندی یاریگا بەس مەنتیق نییە تۆ بەرامبەر تیپی یاریەکەی حسابی بۆ نەکەی یعنی هەموو دەی ڕاهێنەرە کلوب کاتێ کلوب ڕاهێن حساباتی یاری بۆ باشی بۆ ڕیال مەدرید نەکردبوو ئەگە حساباتی بۆ نەکردا بە سێ ئیرتیکاز یاری ناکرد تۆ خۆت باست حساباتی بۆ کرد هێڵی ناوەند وتت سێ کردبوو ئیرتیکازی هێناوە بۆ ئەوەی هێڵی ناوەڕاست یعنی مە حساب بۆکردنە حساباتی بۆ هێڵی هەموو ناوەند ڕاهێنەرە کردووە کە یەتە بەس ناو یاریگا حسابات حساب لەسەر بۆ تیپی ئاستی هێڵی بەرامبەرە بەرگری ئەو حساباتە باشەی نەکردبوو کە ڤینیسیۆس سوود لەو تۆپە بەرزە وەربگرێ بە ئاسانی. دروستە ڤینیسیۆس سەرکەوتوو بووە لە ڕۆیشتنیان لە تۆپەکە کاڕاستەی گۆڵی کردووە، بەڵام لەو حساباتەیە کە لە هێڵی بەرگری بن نەخێر بەو جۆرە نەبوو. من حەزەکەم سێ یارەکەی لیڤەرپوڵ و ڕیاڵ مەدرید بکرێتەوە بزانە ئەوەنەی لیڤەرپوڵ هاوکاری ڕیاڵ مەدریدی کرد بۆ ئەوەی باش بێ نا بە ڕیاڵ مەدرید تەئکید خۆی وای کرد بە تەئکید زۆر بینایەکی چوار یا چوار هەجمەم پێ بڵێ کە ڕیاڵ مەدرید خۆی بینای کردبێ بینای هەجمە هەموومان ئەزانین چیە لە گۆڵچی ئەی بە بەرگریکار ئەی بە تاک بە ناوەڕاست ئەی بۆ هێرشبەر ئەی بە. چوار گۆڵی هەجمە یەکەمیش تۆپەکە لە لیڤەرپوڵەوە چوار وەرگیرا هەجمەم ئەوانێ پێ بڵێن تۆنی ئەگەر کرۆس ڕیاڵ ئاراستەی مەدرید کرد. کردبێتی لە یاریەکەی لیڤەرپوڵا بینای هەجمە کە خۆی تیپێ یاریەکەی دروست کردبێ هەمووی سوودی لە تۆپکەوتنی لیڤەرپوڵ وەرگرت سوودی لە شڵەژانی لیڤەرپوڵ وەرگرتبوو لیڤەرپوڵ ڕووخا بەرامبەر ڕیاڵ مەدرید بە تەواوەتی یعنی ئەمە ئەخە پرسیارەکە لێرە بۆچی ڕووخێت؟ ئەخر پرس لە کێک و باسی ئەوە ئەخە ئەکەین. منیش وەسم ئەوەیە ئەگەر زیدان ئامادەکاریی باشی نەکرد بە تایبەتی لە ڕووی پچڕاندنی تۆپ لە لێڤەرپوڵ چۆن لێڤەرپوڵ ئەوەنە بە ئاسانی ئەشڵەژێت و یانی ئەکەوێت لە ڕووی زۆر باش دەروونیەوانێ. با بچمە سەر یارەکانی تر دەچمە سەر ڕووبەڕووبوونەوەی پاریس سانجێرمان و بایرن یاری بایرن چوارشەمە میونخ و یاری سێشەمەمان مابوو. نا دۆرتمۆند کێشەم دوستی. نییە لە یاری ئەوانە لەبەرەوەی ئەمەوێ بە پێی ینەکان بە پێی ئەو ئەنجامانەی کە هاتوون و بە پێی گەورەی یاریەکان حەقی تەواو بین بە تیپەکان بە تایبەتی ئەو ئەنجامانەی کە لە یاری گەڕانەوەیە چاوەڕێی ڕەدفعل ئەکرێ بە تایبەتی ئەم دوو یاریە کە چاوەڕێی ڕەدفعل ئەکرێ لە یاری گەڕانەوە بۆیە ئەمەوێ ئەم دوو یاریە سەرەتا باس کەم دواتر بچمە سەر دوو یاریەکەی تر ڕەوەز ئاماژەیەکی یا بەو یاریە دواتر دەچمەوە لای ڕەوەز پاریس سانجێرمان وەکو واقیع بینی یاریکردن پۆچتینۆ ئەم تیپەی کردووە بە تیپێکی واقعی لە ڕووی شێوازی یاریکردنەوانێ لە ڕووی ئەوەی کە کاتێک تۆ ڕاستە مپامپێ و نێمار و ئەستێرە گەورەکانە پێیە بەڵام تۆ کە کاتێ ئەنجام لە پێشی ئەتیادی احتفاظ بە نەتیجەوە کەم دیماریا و نیماریش ئەبێ بێنەوە یارمەتی ناوەند و بەرگریکارەکان بن یان پێشتر ئەمە ڕووی نایەوە لە پاریسا تەنانەت ئەو ڕیمۆنتادای ڕەوەزیش کە باسی ئەکا شەش بە یەکەکەی بەرشەلۆنە هەموومان دەزانین پاریس و ئێمری تەنها لەسەر هێرشبردن سوور بوون و گۆڕانکاریەکانی نەکرد بەوەی کە تۆ گۆڵی سێ بە یەکی کردووە کاڤانی کاڤانی هێنمە دەرەوە یاریزانێکی ناوەند دەخەمە ناو بەشکە سێ گۆڵم لێ نەکرێت دایخە. بەڵام پۆچتینۆ ئێستا پاریس سانجێرمانی بەرەو ئەم واقیعە بردووانێ. سەرنجی تۆ لەسەر یاری نێوان بایرن میونخ و پاریس سانجێرمان چیە و دواتر دەچینە سەر بارودۆخی یاری لە ڕاستیا گەڕانەوە؟ ئەم دوو یارییە جۆرێ لە تەواوکاری یاری کۆتایی چامپیۆنزلیگی تێدا بوو. لە یاری کۆتایی چامپیۆنزلیگی وەرزی ڕابردووە پاریس سانجێرمان ئاستێکی بەرزی پێشکەش کرد، یانی نیمار، جیمی پاپێ نزیک بوو لەوەی گۆڵ تۆمار بکەن. لە بەرامبەردا بایرن میونخ وەک ئاست ئاستی باش نەبوو بەڵام پشوو درێژ بوو ئەزموونی هەبوو بەوەی کە ئەیزانی درەنگ ئەگاتە گۆڵ ئەیزانی کە هەر ئەگاتە گۆڵ بەڵام پێویستی بە کاتە. لەم یارییە کە تەواوکارییەکە بوو پاریس سانجێرمان دەرفەتی بواتە پێشوانێ بەڵام یارییە هێرشبەرەکان نەترسان چ میپاپێت چ نیمار ترسیان لە یاریەکە نەبوو ئەزمونیان باشتر کردبوو بەرچاوڕوونیان زیاتر بوو گۆڵەکانیان تۆمار کرد و خاڵی بەهێزی پاریس سانجێرمانیش نیمارە کە من ڕەنگە خۆش لەگەڵ ماوەڕانەوە بی زۆر کات ڕەخنەمە بوو لەبەرەی کە یاری تاکەکەسیەکە یاری ئەنانێتیەکە یاری بۆەکە کە زۆرترین چاوی کامرەی لەسەر بێ بەڵام لەم یاریەدا بەرگری ناوەندی بایرن تێپەڕێنێت کار بۆ ناکە بەرگری کارەکەش تێپەڕێنە گۆڵ تۆمارکان بەرگری کارەکەش تێپەڕێنێت و ئەمجا ئەسیستەکە بکات بۆی زۆرترین فۆکسی گۆڵەکەی لەسەر بێت نەخێر ڕاستەخۆ تۆپەکایە بە میپاپی مپاپێ گۆڵەکات و ئەمە ئەو ترسەی لە دڵی میپاپی و نیمارانەیەش کە ناتوانن گۆڵە نوێر تۆمار بکەن. لە بەرامبەردا بایرن میونخ کاک ڕۆزیش ئاماژەی پێکرد دوو یاریزانی باش یامە یاری نەکردو من دڵنیا دەکەم و لیڤاندۆڤسکی یاری بکردایە ئەنجامەکە بۆ جۆرە نابوو کامە بۆی کە دەرفەتێکی باش بوو کاک ڕۆز زۆر باش ئاماژەی پێکرد کە پۆچەتینۆ قۆستێتیوانێ من ئەوە زۆر وەکو خاڵێکی زۆر زەق ئەیبینم لە یارەکەدا و دواتریش چوونە دەرەوەی مارکینۆس وای کرد کە پاریس لە تۆپە بەرزەکانە تا ڕادەیەک پاشەکشەی پێوە دیار بێت و ئاسانتر بینیما بایرن میونخ ئەگەشتە هێڵی سزا بەڵام گۆڵکارێک نەبوو کە ئەو دەرفەتە بقۆزێتەوانێ و و گنابریش کە بەهۆی پێکانەوانە یاری نەکرد ئەویش بە هەمان شێوانێ لە تایمی دووەم بە تایبەتی لە خولەکی 75 بە دواوانێ کۆمان ماندوێتی و شەکەتی پێوە دیار بوو بەڵام یاریزانێک نەبوو لەسەر کورسی یەدەگ بەشداری پێ بکرێت و ڕیتمی یاری بایرن بەرەو خاوبوونە نەچێت. زۆر باش ڕەوەز هەر ئەوە بەستمەوە بە قسەکەی خۆ کە وتت دەرفەتە بەوەی کە گنابری و لیڤاندۆڤسکی یاری نەکردووە بەڵام لە پاریس سانجێرمانیش کۆرزاوا یاری نەکردووە کە باڵی چەپ بووە فلۆرێنزی یاری نەکردووە مارکۆ ڤێراتی یاری نەکردووە پاریدیس کارتی سوور بۆ یاری نەکردووە یعنی ئەگەر بیتە سەر پێگاتی پاریس سانجێرمانیش لەو ساتەوەختەی پۆچتینۆ هاتووە کە یاری واقعیەکەن ئەم چوار یاریزانە لە پێکهاتەی سەرەکیا پۆچتینۆ بوونی هەبووە، جگە لەوە مارکینۆس کە دڵی ئەم تیپە یانی هەمووان لە یاری پێشووی بەرشلۆنەشا باس لەوە کرا کە مارکینۆس باشترینی یاری بووە ئەمانەش بوونی هەبووە ئەی بۆ ئەمە ئەفزەلیەتێ نەیرێ بە پاریس سانجێرمان کە بە شایستەیی بردنەوەی هێنابێ؟ لەبەرئەوەی پاریس سانجێرمان پشت بەوانە نابەستێ یانی قسەکەی تۆ زۆر تەواو پاریس سانجێرمان پشتی بە باڵەکانی بەست نەخێر پشتی بە هێرشی هەڵگەڕاوە بەست پاریس سانجێرمان پشتی بە ناوەڕاست بەڵام باڵەکانی نەبوون ئەسڵەن ناوەڕاستی بایرن ئەسڵەن پاریس بوو بە دوو بەشەوە بەشێکیان سیان بوون لە پێش هێرشیان برد بەشێکیان هەشت حەوت بوون لە دوا بەرگریان من مەبەستم لەوەی ئەفزەلێتەکە بگێڕمەوانێ بۆ ڕانەر و ئەو شێواز یاریکردنی لەبەری بۆ کە تۆ باڵەکانێ نەبوو کە تۆ چەکە بەهێزەکە و بوونی نەبوو. مەجبوری شتێکی تر بکەی بە کاک چەکی محەمەد بەهێز. چەکی کە بەهێزی تۆ پاریس کە تۆ کۆمەڵە یاریزانان؟ کە من ویستەوە قسەیەکم کە تۆ نیمار و مباپیت هەبوو چەکی بەهێزت باڵ نییە چەکی بەهێزت پاریدێز نییە بەڕاستی دواتر پاریدێز یاریزانێکی ئەمەنە سوپەر نییە تا بڵێن کاریگەرە بەڵام نا تا بڵێن جێگرەوەی نییە مەسەلەن تۆ پێکانی تۆنی کروز قورسە جێگرتنەوەی بەڵام پێکانی پاریدێز قورس نییە جێگرتنەوەی ئەمەنە یاریزانێکی سوپەر نییە مەسەلەن پێکانی دیۆنگ یاری نەکا بەرامبەر لە کلاسیکۆیا ئەمە قورسە بەڵام ئەگەر بۆ نمونە ڤیراتی یاری وڵات تا حتە ڤیراتی من لەگەڵ ئەوە بم دابەشبوونی پاریس سان جێرمان بە دوو بەشەوە کە بەشێکیان لە پێشەوە بوون و بەشێ ئەسڵەن پاریس سان جێرمان ناوەڕاستی نەبوو یعنی ئەوە نەقس بوو ئەسڵەن ئەوانی تیا بووە پاریس زۆر زۆر باشتر یاریە کرد بەڵام خاڵی بەهێزی پاریس سان جێرمان باڵەکانی نییە نە باڵی ڕاستێتی نە باڵی چەپێتی خاڵی بێزی ئەوەی ئەو تۆپانی کە دیفاعی گەڕێنێتەوە نیمار دایگرێت خاڵە بەهێزەکان نەک خاڵی بەهێز نیمار دایگرێت و ئیکا بە پاسێک بۆ ئیمبابی یان دیماریا دایگرێت و ئیکا بە پاسێک بۆ ئیمپابی ئەمە هەموو خاڵی بێزی پاریس سان جێرمان و هەموو خاڵی هەموو یاریەکەی پاریس سان جێرمانی بەرامبەر بایرن میونشن ئەوە بوو بەڵام من کە ئەم یەکەم دەقە کەوتم پێشبینی کراو بوو بۆ من نەتیجەکەی و ئاسایی بوو بەلامەوە لەبەر ئەوەی کە بەڕاستی ئەم تیپەی بایرن لە سەرەتای وەرزەوە نەک لە سەرەتای وەرزەوە ئەمە سێ وەرزە بایرن میونشن کە بە سوپەری دەرەکەوێ هەموو یاریەکان ڕیتمی یاریەکان دوو شێوەیە تۆپ هەڵانە ناو بۆکس بۆ لیڤاندۆڤسکی یعنی هەموو قوتی ئەم تیپە لەسەر لیڤاندۆڤسکیە لەگەڵ یاریکردنی گنابری و مۆلەر لە دوای لیڤاندۆڤسکیەوە لە سێ کوچکەکە دوانی یاری نەکا زۆر قورسە و لە کاتێکیشا بوو یاری هەڵبژاردەکان بوو یەک سێ چوار یاری نەبوو کە هانس فلێکس کۆمەڵێ تەکتیک کۆمەڵێک تەکتیک و شت دیاری بکات ئامادەکاری بکە مەسەلەن چوار یاری لەبەردا ئەم یاری پاریسا بووە لەوانە بوو دۆخەکە بگۆڕە بەڵام یەکسەر لە دوای هەڵبژاردەکان یاری تەواوبوونی هەڵبژاردەکان و هاتوویتە تۆی بەرامبەر پاریس یاریەکەی بەبێ گنابری و لیڤاندۆڤسکی لە کاتێکا تۆ سێ وەرزە بەم ڕیتمە یاریەکەی تۆزێ قورس بوو یعنی من وتم پۆچەتینۆم هەلەی بۆ هاتە پێش قۆستیەوە یەعنی ئەم هەلە لەوانەیە تا دە ساڵی تر تۆ نەتوانی بەرامبەر بایرن یاری کەی بەبێ لیڤا و گنابری بۆیە تۆ ئەبێ سوود لەمە وەرگری وە سوودیشی لێ وەرگرت ئەمە یەک خاڵێکی تریان کە بەڕای من تۆ بەرامبەر بایرن یاری ئەکەی پێویستی بە سێشتە پێویستی بەوەیە دیفاع گۆڵچیشی باشە هەبێ پێویستی بێ هەبوو پێویستی پێ هێرشبەرێکی باشە هەبێ هەبوو و پێویستی بێ تۆزە چانسە هەبێ وەڵای تۆزە چانسەکەش هەبوو هەم لەوەی کە لیڤا یاری نەکرد و هەم لەوێ تۆپە چوو بە گۆڵەکەی نوێرا بەڕاستی نوێر لەوە نییە ئەو گۆڵە بکرێ ئەو گۆڵی لێ بکرێ یعنی هەر سێ شتەکە هەبوو بۆ پاریس سانجێرمان و ئیسفادەشیان لێکرد کە بگرە من پێم وایە وایە پاریس بە گۆڵی زیاترەوە باتایە بیبردایەتەوە وایە نا و یعنی نەک ئێستاش سێ گۆڵ. بایرن بە سەرباری ئەو نەقسە سەرباری ئەو دۆخە خراپە لەو حاڵەتەی کە دوای ئەوەی کە ئامادەکاری تەواو نەکرابوو بۆی، بایرن یارییەکی زۆر زۆر ئاسایانەی کرد. بەڵام دۆخەکە نەیتوانی موتەکاملی کا، یانی وەکو کاک بڕیار باسی کرد، تۆ کومانی هیلاک بووە، کەسێ نییە جێگەی بگرێتەوە، لەبەرئەوەی کە کەسەکەی کە جێگەی ئەگرێتەوە پێکانی هەیە و تۆ ڕەئس حەربەیەکە هەیە کە پشتی پێ بەستی چاو ئەنوقێنێ مۆلەرەزانە لە کوێیە ساڵانە نزیکەی 30 گۆڵ تۆمار ئەکات. لیڤاندۆڤسکی بەڵێ بەڵێ 30 گۆڵ بەڵام تۆمار دوو ئەکات. گۆڵەکەی بەڵام لە یانی کاتێکا تۆ لەگەڵ ئاماژۆ بە خاڵەیە مۆنتایارییەکەی ڕەوەز ئاماژۆ بە خاڵەیە زۆر جوان بوو یانی هەموو هەوڵی بایرن بۆیە تۆپێ بخاتە بۆکس بەڵام تیپی ئەم هەموو ستایشە بکرێ من بەرنامەی پێشوو باسیم کرد وتم بایرن شەپۆلی کۆرۆنای بە باشترین هەل قۆستەوانێ یعنی تۆپی پێ ئەوروپای داگیر کرد لە کاتێکا بە بڕوای من شایانی ئەوە نەبووە کە بەو شێوازە تۆپی پێ ئەوروپا داگیر بکە یعنی دوو گۆڵی بایرن کە لە پاریس سانجێرمانەکە دوو لێدانی سەرە کە دیالۆ خۆی یاریزانی بەرگری نییە لە متابەعەکردنی چۆبۆمۆتینگ و مۆلەریش یانی سەیری کە هەستانی ئەو دوو یاریزانە لە ناو بۆکسی پاریس سانجێرمانە بەبێ ئەوەی هیچ کەسێک مراقەبەی ئەم دوو یاریزانە بکا یانی گۆڵەکانیش ئەوە نەبوو گۆڵێ بۆ بڵێی بە ئازایی بایرن هاتووە بەڵێ بە هەڵەی پاریس بە سانجێرمان هەڵەی دوو پاریس گۆڵە کراوە سانجێرمان هاتبیش ناو دوو گۆڵەش ناکرا من پێ دەڵێم تۆ سێ وەرز لەگەڵ لیڤاندۆڤسکی و گنابری و مۆلەر بەیەکەوەن، یەعنی ئەم سێ یاریزانە چاوە نوقێن یەکتری ئەزانن لە کوێ، ئەوەنە یارییان کردووە بەیەکەوە، ئەوەنەیان گۆڵ کردووە بەیەکەوە کاکە، یەعنی تۆ ئاسیست مۆلەر لەسەر ئاستی ئاسیست لەسەر ئاستی ئەوروپا یەکێک لە یاریزانەکان کە لە ڕیزبەندی پێشەوە، بەڵام قورسە تۆ دۆخەکە بگۆڕیت مۆنت بێنی بیگەی بە هێرش بەر بەرامبەر کێش پاریس سان جێرمان ئەوەشی کە دروست بوو لە نەقسی مارکینۆزا بوو بەڕاستی ئەمەیە پس یەک شتمان بیر چوو باسیکەین بۆچی هانس فلێک کە بەشداری یاریەکەی کرد دەیڤس و بواتینی سەرەکی پێ نەکرد. یعنی بۆ سۆلی و لۆکاس هێرناندز بوون. ئەی خۆی هەر لۆکاس هێرناندێز یاریزانی سەرەکیە. بۆچی دێڤس بۆ دوایی گۆڕی؟ ئەخر هەر ئاها ئەی واقعی نەتیجەکە وای لێ ئەم دوو یاریزانە ساڵی پار یاریان بەرامبەر نیمار و مباپی کردووە تۆ بۆ یاریەکە و گۆڕی بۆ بۆ ئەم یاریە شتەکە و یعنی من تێنەگەیشتم ئەخ سۆلی تووشی ئەگەر وا پێکانە بوایە ڕەوەز. بۆچی سۆلی تووشی گۆڕی؟ پێکان ڕەوەز سۆلی تووشی ئەلفۆنسۆ پێکانە. دەیڤز هاتە شوێنی. خوێندنەوەشی فلێک بەوە بوو کە پێی بەس بۆ وابوو ئەلفۆنسۆ هێرناندێز دەیڤز لە یەکێک بوو لە یارزانە باشەکان لە دوو ساڵی لە ڕابردووی لایەنە بایرن میونشن. لە لایەنە بەرگرییەکەوە ئێمە هەموومان ئەزانین ئەلفۆنسۆ دەیڤز هاوشێوەی لوکاس هێرناندێز نییە. یانی ئەو خۆی ڕیتمی یاری یارەکەش وای دەوت. بەڵام بەرگری کردن بەڵام دواتر بەرامبەر ئاخر دە تۆ سەیری کە بەشداری پێکردنی بەرگری کردن بەرامبەر ئێمباپی پێش بەشداری بەرگری کردن بێ پێکردنیش خێراییە بەڕاستی. بەشداری پێکردنی ئەلفۆنسۆ دەیڤسیش لە گۆڕانی پێکهاتەیا بەشداری کرد بایرن سەرەتا چوار چوار دوو بوو دواتر کە کاتێک ئەلفۆنسۆ دەیڤس بەشداری کرد پێکهاتەکە گۆڕا کرایەوە بە سێ چوار سێ یا بووە بە سێ پێنج دوو یانی ئەلفۆنسۆ دەیڤس هاتە ناوەند بەرگریکارەکان گۆڕان بەم ئەزانی شێوە. کاک محەمەد ئەو ئەوا نەزانم بەڵام تۆ ئەگەر بەرگریکارێک دانێی بۆ کەریم بنزیمە ئیعتیادیە لۆکاس هێرناندز بێ بەڵام ئەگەر بەرگریکارێک دانێی بەرامبەر ئێمپاپی یاریکا ئەبێ سورعەتی هەبێ یانی هەموومان ئەمە ئەزانین. ڕاستە ئەلفۆنزۆ دەیڤس سورعەی زیاترە لە ئەلفۆنسۆ لۆکاس دەیڤس هێرناندز. سورعەی زیاترە بەرامبەر لۆکاس هێرناندز لە ڕاکردن لەگەڵ ئێمپاپێ یانی ئێمپاپی لەگەڵ ئەرجەنتینە کە یاری کرد لە مۆندیالی 2018 بەس بە خێرایی یاری کرد هیچی نەبوو خۆ ئەو قوتە یەکەم بەڵام پێ ئەچێ لەو حاڵەتی پێکانەکە نەبوایە بە پێی خوێن وای بۆ ئەچم لە تایمی دووەمدا ئەلفۆنسۆ دەیڤز لە باڵەکانی هێرشبەریا بەشداری پێ بکرێت بۆ پێی کە گنابری بەرپرسیارەتی شکستی بایرن لە ئەستۆی فلێکە. تا ڕادەیەکی کەم زۆر نا بەڵام لاما کاتە بە یەک خاڵی قسەیە تەواو ئەمان وەک ئەوی کلۆپ نییە ئەوەی کلۆپ من ئەڵێم لە سەد لە سەد ئەو بەڵام هانس فلێک هەم تیپەکەی باشتر یاری کرد و هاشم تیپەکەی بەڕاستی کێشەیەکی زۆر قوڵی هەبوو یعنی کێشەیەکی ئەوەی هەبوو کە چارەسەری پێ نەبوو و چوار من ئەڵم چوار پێنج یاری هەبووە پێشیارەکەی پاریس بارن هانس لە چاودێریکردنی می پاپیشا فلیک نەیتوانست سەرکردی و یەک خاڵ زۆر گرنگ بوو ئاستی ناڤاس بوو لەو یاریە بە تایبەتی کە هۆکار وی کە پاریس سانجێرمان بۆ ئەنجامی بێت زۆر باش ڕەوەس یاری مانچستەر سیتی و دۆرتمۆند هەموو ساڵێک مانچستەر سیتی پێکهاتەیەکی بەهێز لە قۆناغی کۆمەڵەکان کۆمەڵێک تیپی ئاسانیەتە بەردەم با نەڵێین ئاسان کۆمەڵێک تیپی وەڵا بڵێ ئاسان کاکە مۆناکۆ و لیۆن دەری لە چاو تیپی ترا جیاوازە لە قۆناغی شانزە بە عەینن شێوە لە قۆناغی چارەکی کۆتاییە ئەگەر بڵێین پۆرتۆ با یارەکەی یوڤی نەکەینە پێوەر، بەڵام وەکو ناو و وەکو پێگاتە، پۆرتۆ دواتر دۆرتمۆند، کە ڕەنگە هەنێک پێیان وابێت دۆرتمۆند ئنجا پۆرتۆ، بالضبط. یەعنی بۆ بۆچوونەکان پێچەوانەن، بەڵام ئەو ئەنجامەی مانچستەر سیتی یەنای جێگەی قبوڵکردن نییە، یەعنی شەرمنانەیە. لە کاتێکا لە یاری گەڕانەوەیا هەمووان ئێستا مانچستەر سیتی و گواردیۆلا و شێوازی یاریکردنەکەی دەرفەتی ئەوەی یاوەتە دۆرتمۆند لە یاری گەڕانەوە توانای بردنەوەیان نەبێ و گەشتن نەبێ بە نیوەی کۆتای. مانچستەر سیتی چ ئامانجێکی هەیە لە چامپیۆنزلیگا؟ کاک محەموو وەکو بە حوکمێکی یاریەکەم نەبینیوە لە ڕووی یعنی نە خاڵی لاواز و نە تەکتیکیۆمانە ناتوانم هیچ قسەیەکی لەسەر بکەم لەبەرئەوەی بەڕاستی یاریەکەم نەبینەوە با نەکەینە غەڵەتەوە بەڵام هەموو ئەو شکستانەی کە لە ڕابردووە مانچستەر سیتی بەدەستی هێناوە لە چامپیۆنز لیگ هەم بە تۆتنهام و هەم بە مۆناکۆ بە لیۆن بە لیڤەرپوڵ هەمووی خەتای گواردیۆلا بوو یەعنی ئێستا بە من بڵێ باشترین ڕاهێنەر لە جیهانا کێیە بە بێ موناقەشە پێت دەڵێم گواردیۆلا بەڵام هەموو ئەو غەڵەتانەشی هەموو ئەو کرانە دەرەوانی مانچستەر سیتی لە ئەستۆی گواردیۆلا یعنی هەم کاکە سەی یارکەی تۆتنهام بکەنەوە زۆر واڵێم ئەڵێم باشترین گواردیۆلا ئەوەیە کە هەڵەکانی خۆی لە یارەکانا ڕاست دەکاتەوانێ و ئیتر ڕیتمەکە بەو وەرەگیرێ. کاک محەموو نازانم. یانی زۆر یاری پێکهاتەی هەڵە بەردەوامە. بەڵێ بەس تێناگەم چ کێشەیەک هەیە لەمەی کە لە قۆناغی هەشتا یەتەوە ناو چامپیۆنز لیگ یەتە ناو یاری چوون و هاتن یەتە ناو قۆناغی چوونە دەرەوە بە دۆڕاندنی هاتن و چوون تێناگەم بۆ وا لەو پێکهاتەیەکە بۆ بۆ گۆڕانکاری دروست دەکا یعنی بۆ تا ئێستا نەیتوانیوە لە چوار ساڵ پێنج ساڵ عقلێتی ئەم تیپە لە خولەوە بگۆڕێ بۆ چامپیۆنزلیگ یعنی تەواو تۆ نازناوی خولی ئینگلتەرا و بەدەستێناوە نازناوی جامی ڕابیتە و بەدەستێناوە جامی یەکێتی ئینگلتەرا و بەدەستێناوە بۆ ئەم تیپە بەرەو پێش نابی بۆ ئەوەی ڕکابەرەکە بچێتە چامپیۆنزلیگ یعنی تۆ فرقەیەکی وەکو پاریس سانجێرمان بەڕاستی ئێستا فرقەیەکە ڕکابەرێک هەرسە چامپیۆنز لیگ وەرزی ڕابردوو گەشتۆتە یاری کۆتایی و ئەم وەرزەش ئەو پاڵەوانی خولەکەی ئەوە تا لە خولی وڵاتەکە وابزانم سێمە لە دۆڕانی لیلەوە هاتۆت بەرامبەر بایرن یاریەکە وایە نا؟ عەقڵیەتی ئەم تیپە گۆڕاوە تەواو فرقەیە تیپ ئامادەکاریەکە بۆ نازناوی چامپیۆنزلیگ بۆ گواردیۆلا ئەم شتە ناکا لەمە تێناگەم یعنی تۆ کەرەسەش لە بەردەما یعنی تۆ بەرامبەر دۆرتمۆنە یاری و کردووە لە مانگی ڕابردووە چوار یاری کردووە زۆر خراپ بووە لە کاتێکا تۆ لە مانگی ڕابردووە چوار یاریت کردووە لە خولی ئینگلتەرا زۆر باش یاریت کردووە ئەی بۆ ئەنجامەکانت وایە لە بەرامبەر مانچستەر لە چامپیۆنز لیگە یعنی ئەو یاری کە کردی بەرامبەر دۆرتمۆ ئەو ئەنجامەی کە بەرامبەر دۆرتمۆ بەدەستێنەوە نازانین شێواز یاریکردنەکەی چۆن بوو زۆر زۆر شەرمنانە بوو یعنی ئەکرا یاریەکەش یەکسان بوو گۆڵەکەش تا خولەکانی کۆتایی بەڵێ یعنی من لە ئەخیر تا ئەخیر دەقەش من چکات سێ یارێکی ترمە کرد وامەزانی یەکسان بوو کارەکە کۆتایی هاو ئەنجا بینیم فۆدین لە ئەخیر خولەکە 88 بوونەوە بۆ گۆڵی کردووە لە کاتێکا دۆرتمۆن ئەو فرقەیە نییە کە بتوانێت بەرامبەر مانچستەر سیتی یاریکا هەم لە ڕووی کوالێتی ڕاهێنەرەوە هەم لە ڕووی کوالێتی یاریزانەوە هەم لە ڕووی هەر ڕاهێنەرەکەی ڕاهێنەرێکی کاتییە ڕاهێنەری بەڵێ دەرکراوە یعنی هەم لە ڕووی مێژووەوە هەم لە ڕووی ئەزموونی لە چامپیۆنز لیگا بۆ گواردۆلا ناتوانێت ئەم شتە بکە یعنی من تا ئێستا لەمە تێناگەم مەوزوعەکە بەڕای من گواردۆلایە کە هێشتا نەیتوانیوە مانچستەر سیتی لە قۆناغی ناوخۆیەوە با بە قۆناغی جیهانی ئەبوا ئێستا مانچستەر سیتی موڕەشەحی یەکەمی بەدەستهێنانی نازناوی چامپیۆنزلیگ بووە، بەڵام بە بڕوای من موڕەشەحی یەکەم نییە، دووەمیش نییە و تەسەور ناکەم سێیەمیش بێ. باش بڕیار تۆ. لە ڕاستیا پێکهاتەی هەردوو یانە بە کۆی گشتی پێکهاتەکە بە کورسی یەدەگ بە دۆخی هەردوو یانەکە لە خولی ناوخۆی بە تایبەتی کە ئێستا مانچستەر سیتی بە 14 خاڵ و یاریەکی ئیزافە لە پێشە لە هەمان کاتە دۆرتمۆند بە حەو خاڵ لە دوای فرانکفۆرتی چوارەمە و ئەگەری سەرکەوتنی بۆ چامپیۆنزلیگ زۆر قورسە و لە دۆخێکی خراپایە بەڵام من سەیری یاریەکەم کردەوە بە دووبارەیی چەند حاڵەتێکم بینی یعنی هێرشبەری وەهمی لە یانەکەیە بێرناردۆ سێلڤا بۆ مە لە کاتێکا خیسۆس و ئەگوێرۆ لەسەر کورسی یەدەگ بوون بە سەرەڕمێکی واقعی یاری نەکرد ئەمە خاڵی لاوازی مانچستەر بوو وای کردبوو بەرگری کە من بەردەوام ئەمە باس دەکەم یعنی لە یاری بەقوت لە یاریە بەهێزەکان و لە حاڵەتی حەسمان زۆر کەس باس لەوەکەن کە گواردیۆلا بە هێرشبەری وەهمی ئامانجی پێکاوە لە یاریەکانە بردوێتیانێ بەڵام یانی دایم باسی ئەوەم کردووە یارییەکی گرنگم پێ بوترێ کە بەبێ بوونی ڕەئس حەربە گواردیۆلا توانیبێتی سەرکەوتنی تیا بکا یانی باس لە یاریەکەی چێڵ لێڤەرپوڵ کرا کە چوار گۆڵی کرد لە یاریەکەی لێڤەرپوڵیش هەتا خیسۆس بەشداری نەکرد گواردیۆلا نەیتوانی نەتیجە حەسم کە یانی پاش هاتنە ناوەوەی خیسۆس و چوونە دواوەی بەرگریکارانی لیڤەرپوڵ ئەنجا مانچستەر سیتی گۆڵەکانی کرد. بەدڵنیاییەوە لەم یاریەشا بێرناردۆ سێلڤا نەیتوانی کاری مەترسی لەسەر دوو بەرگریکارەکەی دڵی بەرگری دۆرتمۆند دروست بکات، بۆیە دۆرتمۆند ئاسوودەتر بەرگری ئەکرد، زۆر ورد بوون لە پچڕاندنی هێرشەکانی مانچستەر ستیە و لە هەمان کاتیشدا بوونی هالاند هۆکار بۆ ئەوەی ستۆنز و دیاز وەکو یاریەکانی پریمەرلیگ نەیەنە پێشوانی هاوکاری بکەن بەردەوام ئەمانەوانێ تەنها حاڵەتە تاکتیکەکەی کە لە ڕووی هێرشبەری کانسێلۆ ئاتەوە ناوەند ئەیکردوانێ بە یاریدەدەری ڕۆدری و گوندۆگان ئەبووە بە سێ بەرگریکار، ئەم سێ بەرگریکارە بەردەوام چاویان لەسەر هالاند بوو، لەبەر ئەوەی گواردیۆلا هەستی بە مەترسی و بەهێزی و خێرایی و کەوابێ توانای جەستەیی گواردیۆلا هالاند گواردیۆلا هەڵە کردبوو. بووە لەوەی کە زیاد لە پێویست خوێندنەوەی بۆ هالاند کردووە، لەبەری هەموومان ئەزانین سیتی لەوانەیە ئەگەر هەڵەش بیەوێ یاری نەبووبێ، خۆی نا بکا نا من ناڵێم هەڵە ئەگەر بووێ. سیتی بیەوێ یاری خۆی بکا ئەو پێکهاتەی کە لە مانچستەر سیتیا بوونی هەیە یاریزانێ ناتوانێت یەک بە تەنیا حاڵەت ئەو حاڵەتە یانی ڕەوەز پێکهاتەی مانچستەر کە تۆ سیتی ئەوەیە تیپێکە بە خستە ئەنجام ژێر بێتە دەرەوە لەگەڵ کە دۆرتموند. تیپێکە خستە ژێر پرێسەوە وەکوی کە ڕیاڵ مەدرید بەرامبەر لیڤەرپوڵ کردی کە نەیهێشت یارزانەکانی ناوەڕاست بە جوانی یاری بکەن کە بەردەوام خەیاڵی لای ئەوە بوو بەرگری کە هالاند لە پێشەوە چی بکا خۆ تۆپ هیچ. نایەنێ لە گۆڵچیەوە بیبڕێتە گواردیۆلا تەنها فشارێک کردبێتی لەسەر ئیمریجان بووە بۆچی هەموومان ئەزانین ئیمریجان یاریزانێکی قورسە لە ڕووی کێشەوانێ و ماوەی سوڕانەوەی بە دەوری خۆیا کاتێ تۆپی پێ ئەبێت قورسە ناتوانێت بە ئاسانی بسوڕێتەوانێ بە زووی ڕووبەری یاریگای لەبەر لەبەر چاوە دائەخرێ و نەبێت فشارێکی زۆری خستە سەر ئیمریجان لەو کاتەیا کە تۆپی پێ بوو بەڵام لەمەشا دوو گۆڵی گۆڵەکەشی یەکەمی دوو پێ نا گۆڵەکەشی دوو گۆڵی گۆڵەکەشی یەکەم بە هەردووشیانی قاچی ئیمریکانەوانێ حاڵەتە. بەڵێ حاڵەتی ئەوە یانی نییە دا پلان داڕێژراو بێ. نا گۆڵ یانی گۆڵی یەکەم حاڵەتەکە تۆپ لە گۆندۆگان ئیمریجان تۆپەکە وەرەگیرێ. خۆدزینەوەیە لە بەرگریکار تۆپەکە ڕەسی فۆدینەکە بۆی کە گۆڵ گۆڵی بکا دووەم نا بەس ئەوەی ئەوەی دیبرۆینیش یانی کاک محەمەد ڕووبەڕووبوونەوەیتی لەگەڵ گۆڵە. نا گۆڵی دیبرۆین بگەڕێرەوە بۆ سەرەتا تۆ لە ئیمریجانە کە فشاری ئەخەنە سەر تۆپی لێ وەرەگرن تۆپەکە بێتەوە بە هێرش، لەبەرئەوەی هەموومان ئەزانین ئیرتیکاز کاتێ تۆپ لەدەست ئەدات مەترسی لەسەر یانەکەی تر ڕاستەوخۆ هێرشێکی هەڵگەڕاوی مەترسیدارە، گۆڵێکم بەو جۆرە هات، بەڵام حاڵەتە تاکتیکیەکەی گواردێلا تەنها لەمەیا بوو کە فشار بخاتە سەر دۆرتمۆند، بەڵام دۆرتمۆند بە پێچەوانەوە هەم لە حاڵەتی بەرگری کردن هەم لە حاڵەتی هێرش بردن پلانی بۆ هەردووکی دانابوو و باشتریش فشاری کرد، بەتایبەتی لە ڕووی بەرگری کردنەوانێ زۆر بە ئاسانی تۆپی لە مانچستەر سیتی وەرەگرتەوانێ. بەڵام ترسێک هەیە لە گواردۆلا لە لە چامپیۆنزلیگە یانی ئەو شەخسیەتەی گواردۆلا هەیەتی لە خولی ئینگلتەرا و لە جامەکانە ئەو شەخسیەتەی نابینم لە خولی یانە پاڵەوانەکان یانی من لەمەی تێناگەم بۆچی. ئەجا ئەم ترسە ڕەنگدانەوەی بێ بەسەر یاریزانەکانیشا. کاتێک ئەگەر چوار ساڵی ڕابردوو بکەینە پێوەر تەنها یەک یاری قورسی کردوویش بەس لیڤەرپوڵ بیانوی پێیە کە یانی تۆ مۆناکۆ کردویتە لیۆن تۆتنهامیش ئەو کاتە و بەقوەتە نەبوو کە بڵێین مانچستەر مێژووی چامپیۆنزی نییە توتنهام هەر بە یۆرەنتی یانی بە غەڵەی گواردیۆلا نەبوونی ئیرتیکاز لە یاریەکە وای کرد سۆنە و یاریە دوو گۆڵ بکات لە ناو ئیتیحادا و گۆڕانکاریەکانی لە دەقەی نەوە بوون یانی کۆمەڵە شت زۆر سەیرە یانی ئەمە چوار پێنج ساڵە من هەموو جارێ ئەم قسەیەکەم بە غەڵەتی گواردیۆلا پێت وایە یاری دۆرتمۆند و مانچستەر سیتی fifty بە fifty ماوە؟ مانچستەر سیتی ڕێگەی یا بۆی کە دۆرتمۆند هەلی هەبێ یاری بکا. یاری گەڕانەوە ناو سیگناڵ ئیدونا پارکە بەو ئەنجامەوە بەو ئاسانێ دۆرتمۆند ئێستا زۆر ئومێدی زیاترە لە ڕووی دەروونیەوە بە خۆیان هیچ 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 ڕووخاوێکیان پێوە نییە بەڵام لە بەرامبەردا مانشەستی کاتێک کە سێری مێژووی چوار ساڵی ڕابردوو خۆش دەکات ترسێ دیسان لەم قۆناغەدا ڕووبەڕووی شکستە بێتەوانێ. تۆخێڵ هەموو شتێکی لە چێڵسی گۆڕی تەنانەت یەکێک لەو تیپانەی کە بە ڕێژەیەکی زۆر لە نیوەی کۆتاییە بە ڕێژەی 99 point 99 یانەی چێڵسیەکە گەیشتۆتە نیوەی کۆتایی لە کاتێکا تۆخێڵ پێش یاریەکەش ئاماژەی بۆ کرد کاردانەوەی شکستی وێستبرۆمیچ ئەلبیۆن زۆر گرنگە بۆ یاریزانەکانم دوای یاریەکەش یاری ئاماژەی پێ پۆرتۆیان کرد. ڕاستەوخۆ بیبینم ئەمەی کرد تۆخێڵ بە لەسەر چێڵسی چی دڵنیایەوانێ دێ؟ تۆخێل توانی لەو یاریە بە دووبارەی سەیری یاریەشم کردۆتەوانێ توانی تیپەکەی وەکو کوتلەیەک یەک کوتلە یاریەکات تا ئێستا چێڵسی نەگەشتووەتەوە ئەو دۆخەی کە بەسەر مۆرینۆ و کۆنتییا هات و دواتر بەسەر لامپاردیش هات کە تیپەکە دابەشبێت بەسەر دوو گروپا مەجموعەی یاری بۆ کەن مەجموعەی یاری بۆ ناکەن تا ئێستا توانیویەتی کاردانەوەکە ڕاستە کاردانەوەیان زۆر باش بوو تۆخێل خۆشی ئاماژە بۆ یەکوتلەیی کرد وتی ئێمە بەیەکەوە کۆمەڵە یاری باشمان بردەوە بەرامبەر وێست برۆمیچ هەموومان بەیەکەوە دۆڕاین دواتر هەموومان بەیەکەوە کاردانەوەی باشمان هەبوو بەرامبەر پۆرتۆ بەڵام یەک حاڵەت هەیە پۆرتۆ باشترین دوو یاریزانی یاری نەکردووە کە مێهدی تارێمی و ئۆلیڤێرا بووە ئەمە کاریگەری لەسەر شێوازی پۆرتۆ هەبووە بۆیە وای کرد کە پۆرتۆ تا ڕادەیەک بەو باشیە دەرنەکەوێتەوانێ وەلا ما کات چاومان نەزانین لە یاری یۆڤانتۆسدا کۆمەڵێک هەڵەی تاکەکەسی وای کرد کە پۆرتۆ گۆڵەکان تۆمار بکات بەڵام لەم یاریەدا هەڵەی تاکەکەسی لە چێڵسیا بوونی نەبوو. زۆر باشە ڕەوەز من پرسیارەکەی چێڵسیم سەبارەت بە تۆخێڵ لە تۆ ئەکەم بەوەی کە لامپارد ئەم پێکهاتەی لەبەردەما بوو هەر نەیتوانی پێکهاتەیەکی دامەزراو بۆ چێڵسی بدۆزێتەوە بە درێژایی کارکردنی لە نیو وەرزی تیپەکە، ئەمە جگە لەوەی بە ڕێژەیەک وای کردبوو کە یاریزان وای لاتبوو لە تیپەکە دوور خرابوانێ، بەڵام ئێستا ئەمەوێ خۆم ئاماژەی پێ بەم دواتر خۆ و سەرنجم بۆ بخەیتە ڕوو، ئێمێرسۆن لە ئیتالیا یارییەکە ئێستا لای تۆخێڵ چەند خولەکێک بەشدارییەک پێکرێ لە کاتێکا لای لامپارد نەمابوو بەردەوام چیڵوڵ یاریەکرد ئێستا چیڵوڵ و ئەلۆنسۆ یاریەکەن زوما یاریەکە کریستنسن یاریەکە تیاگۆ سیلڤا یاریەکە ئەسپیلکۆلتا یاریەکە جەیمز یاریەکە ئۆدی یاریەکە کانتی یاریەکە کۆڤازیج یاریەکە جۆرجینۆ یاریەکە ڤێرنەر یاریەکە هاڤێرتز یاریەکە حەکیم زیاش یاریەکە جیرۆرد یاریەکە تەنها ئەبراهامی سابێ بۆ یاری نەکرا چۆن ڕاهێنەرێک گاتە یعنی سیریکە ئێستا ئەمانە هەمویان یاریەکەن لە چێڵسیە پێکهاتەی سەرەکی چێڵسی دیار نییە، چۆن ڕاهێنەرێک ئەتوانێت ئەمە بکات لە کاتێکا لامپارد پێشتر ئەمەی بۆ نەئەکرا؟ کاک محەممەد ئەبێ یەک شت بزانین مەرج نییە یعنی من ئێستا ئەزام کە تۆخێل لە ڕووی تەکتیکی و لە ڕووی ڕاهێنەراتی و لە ڕووی خبرەوە لە لامپارد باشترە بەڵام من ئەمە بە نمونایانمە بۆ نمونە مەرج نییە مۆرینۆ کە جێگەی پۆچتینۆی گرۆتەوە مۆرینۆ باشتر بێت لە پۆچتینۆ مەرج نییە ساری کە جێگەی ئالێگری گردوێتەوە ساری لە ئالێگری باشتر بێت یانی هەنێک گۆڕانکاری هەیە زەڕوریەتە ئەبێ بکرێت دۆخی تیپەکە یانی مۆرینۆ کاتێک ئەو چڵسیەی وا لێکرد کە هەموو ئەوروپا لێ ترسا دواتر دەرکرا خۆ ڕاهێنەری کە هاتە جێگاکەی وابزانام ئەفرام گران ئەفرام گران ئەفرام گران خۆ لەو باشتر فیلاس بواز چامپیۆنز لیگ بەدەست بێنە دەرکرا یعنی مەرج نییە کە گۆڕانکاری لە ڕاهێنەرا کرا لە ڕووی باشیەوە بێت ئەتیادیە هەنێ دۆخ هەیە تۆ ناچاری بیکەی ئەوەی کە مۆرینۆ بینیمان ناچار بوو بیکرێ لەبەر ئەوەی کە دۆخەکە وابوو کۆمەڵی یارزان هەڵگەڕابوون ئەمەی لامپاردیش دۆخەکە وابوو ئەبووە گۆڕانکاریەکانی تیپەکە بکرایە لەبەرگە ئەنجامەکان خراپ بوون ئەبووە گۆڕانکاریان بکرا تۆ خێل یەکێکە لە ڕاهێنەرە بەتواناکان بە بڕوای من لە ڕووی تەکتیکیەوە ڕاهێنەرێکی زۆر باشە یەکێکە لەو ڕاهێنەرانەی کە ناچێتە سیڕاعاتەوە لەگەڵ یاریزانە یارزانەکان خۆشیانەوە و تیپەکەشی دابەشەکە بەسەر لە کۆتا توانین بڵێین لە سوودی چێڵسی بۆم گۆڕانکاری هەموو ئەمە لە سوودی چێڵسی بۆ بەڵام بیرشە نەچێ ئەنجامی باش دایمەن کێشەی تیپ ئەشارێتەوە دوو شکست سێ شکست لەوانەیە کێشەکان گەورەتر بن. زۆر باشە سوپاسی ئامادەبوونی ڕەوەز ئەحمەد دەکەم کە لەم بەرنامەیە لەگەڵ بووی بریا گیان سوپاس بۆ ئامادەبوونی تۆش ئازیزانم تا بەرنامەکانی داهاتووی گفتوگۆی دەرەوەی یاریگا و یارەکانی گەڕانەوەی چامپیۆنزلیگ بەخواتان ئەسپێرم شاد و کامەران بن خواتان لەگەڵ.